روجی رابردودا زیاتر لە 70 بۆمبی چێندراویان لە ناوچە تازە ڕزگارکراوەکانی قەزای داخوغ لە چەنگی تیرۆرسانی داعش بوچەڵ کردۆتەوە. وەک فەرمانداکانی پێشمەرگە ئاماژەی بۆ دەکەن تیمەکانیان بەردەوام دەبن لە بوچەڵکردنەوەی ئەو مینانەی چەتەکانی داعش دوای هەڵاتنیان چاندویانە. ئەمە گردی دووسەرە، ئەم گردە بە تەواوی مین ڕێژ کراوە بەپێی زانیاری فەرماندەکانیان تاکو ئێستا کە ئەمڕۆ 27 مین پوچەڵ کراوەتەوە. بگرە تەواوی گوندەکانی دەوروبەر، گوندی ئەلبو محەممەد، ئەلبو یوسف، سەبع نیسان، هەروەها لەو بەرەوە تەلە ڕەبعا و گوندەکانی دیکەش کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لەلایەن هێزەکانی پێشمەرگە کۆنترۆڵ کرایەوە هەمووی مین ڕێژ کراوە. خانۆکان، ڕێگا سەرەکیەکان، عەرزی کوشتوکاڵی جوتیارەکان. ئێستا تیمەکانی هەندەسە سەرقاڵی پوچەڵکردنەوەی مینەکان. هەموو ئەم زەویانە و ئەم گوندانە هەموو بستێک زیاتر لە سەد شولیان تیادا ناوە. هەر ئێستا بۆ سەعاتێک لە ماوەی یەک سەعاتە ئێمە بە هاوکاری برایانمان توانیمانە نزیکەی تەنێک TNT بتەقێنینەوە بەس لەو گردی دووسەرە لە خوارداخوق 25 کیلۆمەتر خوارداخوق. داواکەرم لە دانوشتوانی کوردی ئەم دەڤەرە جارێکە پەلەنەکەن لە گەڕانەوە بۆ گوندەکانیان. ئەم سنوورە بە درێژایی ئەو هێڵانەی کە پێشتر هێزەکانی داعشی لێبووە بە بۆمب ڕێژکراوە. ئەمەش نیشانەی ئەوەیە داعش هەم هێزێکی ترسنۆکە و هەم هێزێکی نائینسانیە. بەڵام دیارە ئیرادەی پێشمەرگە زۆر لەوە بەهێسی بە لە ڕابردا توانیمانە بەم بۆمبانەشا تێپەڕین و ئەو سنوورانە پاک بکرێتەوە. بۆمبەکان ئەوە نەزۆرن، بەڕاستی مودەیەکی ئەوێتە هەمووی پاک بکرێتەوە. ئەم تەپەی دووسەری کە ئێمە لێین ئێستا بەڕاستی هەر چوار دەوری لە حتا مەڵگەکانی خۆیان ئەو شوێنانی خۆیان بە تەمای نەماون ئاخر جار بۆم ڕێژیان کردو ئەمجا چۆڵیان کردو. بە ئیشە سەرێکەکە دەست پێ بکەین. ئێستا بە ڕێی من یەکەم گردی بەرز لێرە دروستکەین. مەکانمان ئەمڕۆ دوێنێ نزیکەی تا 60-70 بووە تەقیوەتەوە، یعنی بە شێوازێکی نیزامی دانراوە زیگزاکی. ئێستا ئێمە حالیان تەقریبی 12 بۆمان تەقاندەوە بە دووتیمەوە. بەڵێن ئەدەین بە خەرچی کەرکووک هەموو تاڵەمانەکان و بە کاکەیەکان هەتاکو ئاخر قەتەی خوێنی لەشمان دیفاع لە خاکی کوردستانەکەین و لە دەدەستی چەتەکانی داعش پاچەکەینەوە. ئەم ناوە عوبەیەکی زۆری لێیە. ئێمە هاتینە بۆ پسڵکردنەوەی ئەم عوبانە. ئەمە تەل دووسەرە لە سێ ڕۆژە لە ماوەی ئەم سێ ڕۆژەیە تەقریبا 60-70 عوبەمان پوچەڵ کردێتەوە لە هەمان گوندەکان. تریش ئەبو محەممەد و ئەمە تەل بوسەڵ ئەمانە بە هەمان شێوە عوبەیەکی زۆری لێیە. سەر ساترەکان عوبەیەکی زۆران چێنراوە. داعش لە ترسی خۆی پەنای بۆ عوبە بردووە. پێشتر تیرۆرسانی داعش لە ترسی هێرشی پێشمەرگە بۆ سەریان ژمارەیەک یەکجار زۆری مینیان لەو شوێنانە چاندبوو کە داگیریان کردبوون. هەر بۆیە دوایی ئۆپراسیۆنەکانی هێزی پێشمەرگە و وەدەرنانی تیرۆرستان لە ناوچەی داقوق و دەوروبەری تیمەکانی ئەندازیاری پوچەڵکردنەوەی مین کە سەربە هێزەکانی پشتیوانی دوون دەستیان بە پاکردنەوەی ناوچەکە کرد لە مین و توانویان لە ماوەی چەند ڕۆژێکدا زیاتر لە 70 بۆمب پوچەڵ بکەنەوە. محەممەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، باشووری خۆراوای قەزای داقوق. دکتۆر فواد مەعسووم، سەرۆک کۆماری عێراق پێشواز